سڵاوی خوای گەورەتان لێ هاوڕێیانی خۆشەویست. ئەحواڵ پرسی کردن بە زمانی ئەڵمانی. Hi یا Hallo یعنی سڵاو. Wie geht es Ihnen؟ Wie geht es Ihnen؟ ئەمە بۆ کەسانەیە کە نایان ناسیت و تۆزێ شەرمەکەی لەگەڵیانە وەکو بەرادەرێکی نزیک قسە بکەی ئەڵێ Wie geht es Ihnen؟ Geht es Ihnen gut؟ یا ئەپرسی Wie geht es Ihnen؟ کێشە نییە. باشە Wie geht es Ihnen؟ ئێستا بڵێ Wie geht es Ihnen؟ Wie geht es Ihnen؟ دیسان بیڵێرۆ Wie geht es Ihnen؟ Wie geht es Ihnen؟ ئەگەر برادری خۆت بێت ئەڵێی Wie geht es dir؟ Wie geht es dir؟ Wie geht es dir؟ بڵێ Wie geht es Wie geht es dir؟ Wie geht es dir؟ هەم بە شێوازەکەی لەسەر کە نووسیامانە es لە خوارجەوە بە ئەسی کورد نووسیمانە هەردووکی ئەکرێت و کێشەی نییە. ئەتوانن بەو شێوازە بڵێن Wie geht es dir؟ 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 بەو شێوازە. یا ئەتوانێ بڵێ Wie geht's؟ Wie geht's؟ ئێستا بە کەسێک بە محتەرەمانە بڵێ، بە احترام و ڕێز و بڵێ چۆنی، یان حاڵت چۆنە. Wie geht's Ihnen؟ Wie geht's Ihnen؟ ئەگەر بە بەرادری خۆت بێ ئەڵێی Wie geht's dir؟ ئێستا بە بەرادری خۆت بڵێ حاڵت چۆنە؟ Wie geht's dir؟ Wie geht's dir؟ ئەگەر بەرادری نێزیک بێت ئەتوانی بە جوانی بەم شێوازە پێی بڵێ Wie geht's؟ Wie geht's؟ Wie geht's؟ ئێستا بە بەرادری خۆت بڵێ حاڵت چۆنە؟ Wie geht's؟ Wie geht's؟ Wie geht's؟ Wie geht's؟ Nein. ئەو هێ ناڵێن بە زمانی ئەڵمانی. ئەو هێ کە ئەو ئێ بگاتە ئەو هێ تۆزێ کێشی یێت، یعنی بە کورد ناڵێت، بە تۆزێ درێژ ئەیڵێن. Wie geht's dir؟ Wie geht's dir؟ Wie geht's؟ Wie geht's؟ Wie geht's؟ Okay؟ Wie geht's؟ Wie geht's؟ ناڵێن wie geht's، ئەڵێن wie geht's؟ Wie geht's؟ باشە، هەندێک بەرادەریش هەیە نێزیکن بە یەک و بە جوانی کابرا ئەتوانن بە یەکتر بڵێن نا نادوو نا نادوو. ئەمە وەکوێ دەنگ و باسە چۆنە، سڵاو چۆنی، حاڵە چۆنە، چیەکەی، مانای هەموویە دڵنیا بن. بەڵام بە بەرادری خۆ دەتوانی بڵێ، بەرکەسی ناتوانانی بڵێ نا نادوو نا نادوو. ئەو ژێر وەکو Wie geht's dir، یعنی هەر وەکو خۆیە، مانای هەموویدا بەڕاستی ئەوەی کە من بینیومە. بەڵێ بەڕێزان، گەیشتینە کۆتایی ئەم ڤیدیۆمانە، ئەم کورتە ڤیدیۆمانە. هیوادارم کە بەدڵتان بێت و ئەگەریش بەدڵتان نەبوو هەر ڕەخنەیەکتان هەیە، نەقدێکتان هەیە، لە کۆمنتەکانە بۆمی بنووسن، ئەگەر بتوانم دروستێکم بۆتان. ئەمە بەس چونکە یەکەم ڤیدیۆی من سەبارەت بە ئەڵمانی لێرە قسەی تێداکەم، بەڵکو بە تەواوی ئەو شتەی نەبێت کە ئێوە حەزتان لێیە، بەڵام لە خزمەتانم. هیوادارم کە ئەم ڤیدیۆ بەدڵتان بێت و کورتە، وەکو ئەوەی کە وتم کورتە، بەڵام بۆ A1 زۆر باشە. لێڤلەکانیش تۆزە تۆزە بەرزە بێت و هەندێک جار دەسەکەم بە ڕەستە نووسین. لە شوێنی ئەوە ئەگەر نەقد و کۆمنتێکتان هەبوو، ڕەخنەیەکتان هەبووتن لە بۆمی بنووسن، ئینشەڵا ڤیدیۆتان بۆ دروستەکەم و جوابیشتان دەمەوە. بەڵام تکایە نامە و ئیمەیل و شتم بۆ نەنێرن، چون ئەو شتانە من ناکەم و نایزانم وەکو کەسێکە شارەزای لەو بوارە. زۆر سپاستان لێکم هەتاکو بتوانم یارمەتیتان ئەدەم کە بتوانن ئەم زمانە بە جوانی فێربوون. سەرکەوتوو بەختەوەر بن.